دەمەوێت لەگەڵێک یەک لە کاندیدانی پارتی دیموکراتی کوردستان گفتوگۆی زیاتر بکەم بۆ ئەوەی بزانین کارنامەیان چییە، پەیامیان چییە، دەیانەوێت خولی داهاتووی پەرلەمانی کوردستان چۆن بێت. بەڕێز هۆزار تۆفیق ئیبراهیم کە کاندیدی پارتیە لە بازنەی سلێمانی میوانی ئەمەیە. بەڕێز هۆزار زۆر بەخێر بێت، سوپاس بۆ ئامادەبوونت. سەرەتا پێم بڵێ کارنامەی پارتی بۆ هەڵبژاردنی خولی شەشەمی پەرلەمانی کوردستان چییە؟ دەستەکانت خۆش بێن، زۆر سوپاس. سەرەتا لەمەوێ باس لەوە بکەم ئەمڕۆ ڕۆژێکی مێژوویە لە بزوتنەوەی ڕزمەگاری خوازی گەلەکەمان، یادکردنەوەی ڕیفراندۆمی سەربەخۆیی خاکی کوردستانە بۆ پەڕی شانازیەوە یادی ئەم ڕۆژە ئەکەینەوە. سەبارەت بە پرسیارەکەی بەڕێزیشت، کارنامەی پارتی دیموکراتی کوردستان وەک چۆن لە ڕابردووە زۆرینەی ئەو بەڵێنانی کە دابووی لە کابینەکانی پێشترە لە کارنامەکانیە جێبەجێی کردووە. لەم کارنامەی ئەمجارەشیا کە بە دروشمی ئارامی و ئاوەدانی پێکەوەیی و خۆڕاگری دروشمی ئەمجارەمانە بێت، ئەتوانم بڵێم گرنگی داوە بە سەرجەم بوارەکان، گرنگی داوە بە سەرجەم تەوەرەکان، بە ئەهمیەتەوە گرنگی بۆ داواکاریەکانی خەڵکی کوردستان و شەقامی کوردستان گرتووە، بەرچاوی گرتووە کە چۆن کارەکان بەرەو پێش ببرێت. وە زۆرترین تەوەر کە ئێمە ئەتوانین بڵین باسی لەسەر کراوە لەوانە لە تەوەری بواری سیاسیە، بواری کارگێڕیە، ئابوورییە، پەروەردەیە، هەلی کارە، چەندین بوار و تەوەری تر کە من وەکو ئەندازیارێک پێم خۆشە باز لە ئەو بوارانە بکەم کە تایبەتە بە ئەندازیارێک بە تایبەتی لە بواری ئاوەدانکردنەوە، ڕێگەوبان، شارەوانی، لە بواری وەبەرهێنانە ئەو بەڵێنانەی کە لە کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان دابووی بە جوتیاران ئەو بەڵێنانی جێبەجێ کردووە کە بەرهەمەکان هەناردەی دەرەوە دەکرێت لە سێکتەری پیشەسازی سێکتەرەکان بەرەو پێشتر چووە. لە وەبەرهێنانە ئەتوانم بڵێم بەرەو پێشچوونێکی زۆری بەخۆیەوە بینیوە لە قۆناغێکەوە گەیشتۆتە قۆناغێکی تر بۆ هەروەها داواکاری جوتیاران بۆ کە گەنمەکانیان بەفیڕۆنەڕوان چەندین سایلۆ دروست کراوە، چەندین بۆند و بەنداو دروست کراوە. زۆر باشە. پێم بڵێ بۆ ئەوەی کە لیستی پارتی کە 190 سەر بکەوێت، سەرەتا ئێوە وەکو کاندیدانی پارتی چی ئەکەن بۆ سەرخستنی لیستەکەتان؟ بەڵێ، بۆ پەڕی شانازیەوە ئێمە بە هەموو توانامانەوە هەوڵی سەرخستنی لیستی پارتی دیموکراتی کوردستانین، چونکە سەرکەوتنی لیستی پارتی دیموکراتی کوردستان سەرکەوتنی کورد و کوردستانە. لیستی پارتی دیموکراتی کوردستان هەمیشە خۆی بەستۆتەوە بە قواری هەرێمی کوردستانەوە، واتە سەرکەوتنی پارتی سەرکەوتنی کورد و کوردستانە بە ڕووسووریەوە بە گشت هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەڵین. ئێمە بەرپرسیارەتی هەڵەگرین، حزبێکی بەرپرسیارین، ئەتوانم بڵێم هاوڵاتیانی هەرێمی کوردستان سەرجەمیان ئەزانن کە ئێمە بە شێوازێک کارەکەین کە متمانەمان ناوە بە هاوڵاتیان، کە کار بۆ هاوڵاتیانەکەین لە سەرجەم بوارەکانە، لە بواری ئارامی، ئاوەدانی، خۆشگوزەرانی. ئێمە بەو پەڕی توانامانەوە کارەکەین. پێشیان ڕائەگەیەنم کە لە کابینەی داهاتوومانە بەڕێز کاک مەسرور بارزانی سوپرایزی زۆر گەوری ئەبێ بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان. کەواتە پێم بڵێ بۆچی دەنگدان بە پارتی گرنگە؟ بێگومان دەنگدان بە پارتی دیموکراتی کوردستان پرسیارێکی جوانە و وەڵامەکەشی لای هاوڵاتیانی هەرێمی کوردستان ڕوون و ئاشکرایە. لە هەر شوێنێک پارتی هەبوو بێ سەرچاوەی ئارامی و ئاوەدانی بووە. ئێمە وەکو کاندیدانی پارتی ئەوە ئەزانین کە پارتی سەروەری خاکی هەرێمی کوردستانە پارێزێ، پارێزگاری لە قواری هەرێمی کوردستانەکە. پارتی لە هەر شوێنێک بوو بێ بەرپرسیارەتی ئەو حیزبە نابەرپرسانەشی هەڵگرتووە کە بە دروشمی جیاواز دروشمیان هەبوو، بەرپرسیارەتی هەڵنەگرتووە. بەڵام پارتی هەمیشە حیزبێک بووە کە بەرپرسارانە مامەڵی لەگەڵ هەموو پرسەکانا کردووە. باشە، تۆ وەک کاندیدێکی پارتی بە تایبەت لە سنووری پارێزگای سلێمانیت لە بازنەی سلێمانی، چۆن دەتوانن خۆتان لەلایەنەکانی دیکە جیاواز ببینن و بیسەلمێنن کە کارنامەی پارتی بۆ حکومڕانیەکی دروستە؟ بەڵێ، من پێم خۆشە باز لە کابینەکانی ڕابردوو بکەم. لە ماوەکانی ڕابردووە پارتی دیموکراتی کوردستان کاری کردووە لە سەرجەم بوارەکانە. من باسی خزمەتگوزاریانە ئەکەم کە پێشکەشی کردووە سەرەڕای ئەو کێشە و گرفتانی کە هاتووەتە بەردەمی ئەو کابینانی تر و بەتایبەتی کابینەی نوێی حکومەتی هەرێمی کوردستان، کە ئەتوانم بڵێم زۆرترین کێشە و گرفت هاتووەتە بەردەمی ئەم کابینەیە. پارتی دیموکراتی کوردستان
هەمیشە بە شێوازێک کاری کردووە. ئێمە زۆر زۆر تاکید لەسەر ئەوەکەینەوە یەکڕیزی خاکی کوردستان، پارێزگاری لە قوارەی هەرێمی کوردستان و ئەو دەنگدانەی کە هاوڵاتیان ئەو متمانەی کە ئیبەخشن بە پارتی دیموکراتی کوردستان دڵنیابن لە دەنگەکانیان، دەنگەکانیان نافەوتێت و متمانەی ئەوان بە دەست هێنین و پارتیش هەمیشە پێشەنگ بۆ بە پێشەنگی ژەمێنێتەوە. زۆر باشە. دیدگای پارتی جیاوازە بۆ حکومڕانی بەراورد بەلایەنەکانی دیکە؟ بێگومان دیدگای پارتی دیدگایەکی جیاوازی هەیە. چۆن؟ پارتی حزبێکی دروشم باز نییە. پارتی دروشمی ئەو حیزبانەش جێبەجێ ئەکات کە بە دروشم بەشداری ئەەکەن و بەڵام جێبەجێ ناکەن. پارتی حیزبێکە بە کردار کارەکات، هەج بەڵێنێک ئەات هەوڵەیە جێبەجێ بکە، وەکو ئێستا کە پەیامی ئێمە ئارامی و ئاوەدانە بە بێگومانی بە دڵنیاییەوە ئێمە ئەو پەیامی کە هەمانە کاری لەسەرەکەین و جێبەجێیەکەین. باشە، وەکو کاندیدێکی پارتی چۆن ڕواننە ئەو پرۆژانەی کە لە 5 ساڵی ڕابردووەتە لە کابینەی نوێمی حکوومەتی هەرێم جێبەجێکراون؟ لە ڕابردوودا ئێمە وەکو هاوڵاتیانی من یەکەم جارۆک و هاوڵاتیان باسەکەم کە ئێمە لە سنوورێکە ئەژین بە تایبەتیش پارێزگای سلێمانی، پارتی دیموکراتی کوردستان و بە تایبەتی ئەم کابینەی حکوومەتی هەرێمی کوردستان کە بەڕێز کاک مەسروور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بووە، لە ماوەکانی ڕابردووە زۆرترین هەوڵی داوە لەوانە بە دیجیتاڵیکردنی حکوومەتی هەرێمی کوردستان کە ئەمەیەکێک بووە لە کارە زۆر گرنگەکانی لە کەرتی پیشەسازی وەکو باسمان کە بەرەو پێش چووە، لە کەرتی وەبەرهێنان بە گشتی، لە کەرتی کوشتوکاڵ و ئەوەی کە پێشکەوتنی سەردەم بێت لەم کابینەی ڕابردوو کاری لەسەر کردو و هەوڵیەوە بخرێتە بواری جێبەجێکردنە و بە جددیش ئیشی لەسەر کرا و ئەنجامەکانیشی دیارە لە کابینەکانی داهاتوودرا ئەو چۆنەڵی دەر ئەنجامی ئەبینرێتەوە. هاوڵاتیان درکی پێ ئەەکەن کە لە ڕابردوو لە 5 ساڵی پێشترمانە چیمان کردووە، چونکە هەج کارێک هەج پرۆژەیەک ئەکرێت لە سەرتاوە دەست پێکردنی زەحمەتە تا پلانی بۆدائەی تا ئەخرێتە بواری جێبەجێکردنەوە. لە کابینەکانی داهاتووە هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەتوانن ئەو گەواهی ئەو ڕاستیە بن کە پارتی دیموکراتی کوردستان ئەتوانێت چیا. باشە، هۆزارخان، پارتی هەمیشە باز لە پاراستنی قوارەی هەرێمی کوردستان ئەکات. وەک کاندیدانی پارتی چی دەکەن بۆ پاراستنی قوارەی هەرێمی کوردستان؟ پارتی دیموکراتی کوردستان بە پێکەوەبوومان بە پاراستنی یەکڕیزی گەلەکەمان بە خزمەتکردنی هاوڵاتیانی کوردستان بە پاراستنی سەروەری یاسا ئێمە ئەتوانین بڵین قوارەی هەرێمی کوردستان دەپارێزین. زۆر باشە. ئەگەر لە خولی داهاتووی پەرلەمان ئێوە لەوێ بن، دەتانەوێت کار لەسەر چ پرسێکی گرنگ بکەن؟ پرسی گرنگ لای پارتی دیموکراتی کوردستان داواکاری خەڵکە، باشترکردنی گوزەرانیانە، دابینکردنی زۆرترین ئەو خزمەتگوزاریانەیە کە لە زۆرێک لە سنوورەکان دەستی ئاوەدانی نیان گەیشتوێتێ، وەکو پارێزگای سلێمانی بە هۆکاری ئەوەی کە پارتی دیموکراتی کوردستان ئیدارەی ئەو سنوورەی نەکردووە. لە هەر شوێنێک ئاوەدانی هەبوو بێت پارتی دیموکراتی کوردستان دەست پێشخەر و پێشەنگ بووە. یەکێکی تر لەو پرسانەی کە ئێمە ئەمانەوێت کاری لەسەر بکەین بابەتی دەستوورە کە ئەمە پرسێکی زۆر گرنگە، پێویستە زۆر بە گرنگی و بە جددیەتەوە بۆ ئەم جارەی بۆ ئەم خولێتری پەرلەمان کاری لەسەر بکرێت. دەستخۆش بە هیوای سەرکەوتن بەڕێز هۆزار تۆفیق ئیبراهیم، کاندیدی پارتی لە بازنەی سلێمانی.